سڵاتان لەبێ شادی لە کەناڵ یوتیوب شادی ریڤیو. لەم ڤیدیۆماندا باسی موبایلەکانی OnePlus دەکەین لە زنجیرەی OnePlus 7 کە بڕیارە لە مانگی 5 ڕابگەندرێن بزانین تایبەتمەندیەکانی چییە و چەند جۆر موبایل ڕادەگەندرێت لەگەڵمان بێت. ڕاگەاندن و بڵاوکردنەوەی زنجیرەی OnePlus 6 یا OnePlus 6 کە دوو زۆر موبایل بوو کە OnePlus 6 دەنگدانەوەی زۆری هەبوو. ئێستا کۆمپانیای OnePlus بەرهەمی OnePlus 7 یاخود زنجیرەی OnePlus 7 ئامادە کردو بە نیازە لە چواردەی مانگی 5 ڕابگەێنێت و هەر لە ئێستاوە چەندین دەنگدانەوەی بە دوای خۆدا هێناوە و چاوێکی زۆری خەڵکی لەسەرە. ئێستاش باسی بەشێک لەو تایبەتمەندیە ناوازانە بکەین کە لە موبایلەدا بوونی هەیە کە بەشی زۆریشیان پشتڕاست کراونێتەوە، بەڵام زانیاریەکان زۆربەی ئەوانن کە دەزیان پێکراوە. موبایلەکە ئەم زنجیرەیە لە دوو زۆر موبایل یاخود لە سێ زۆر موبایل خۆی دەبینێتەوە. یەکەمیان OnePlus 7 دووەمیان OnePlus 7 Pro کە وەرەوەشە OnePlus 7 Pro 5G بوونی هەبێت، بەڵام جارەوەیان دڵنیانین، بەڵام بە دڵنیاییەوە OnePlus 7 و OnePlus 7 Pro بوونی هەیە. ئەم جارەیان OnePlus 7 نییە وەکو لە OnePlus 60 دا هەبوو، لێرەدا 7 Pro. بەپێی زانیاریەکان بێت کەوا OnePlus 7 خاوەنی دوو کامێرا دەبێت. کامێرای یەکەمیان 40 مێگاپیکسڵ و کامێراکەی تریش بۆ تەڵەکردنی وێنە بەکاردێت، واتە لە زۆری ToF Sensor. بەڵام لە 7 Pro دا موبایلەکە خاوەنداری سێ کامێرا دەکات کە لە بەشی پشتەوەیدا هەیە. کامێرا یەکەمیان نەمیش 48 مێگاپیکسڵە کە کامێرای سەرەکیەکەیەتی، و کامێرای دووەمیان لە جۆری تەلەفۆتۆ دەبێت کە 8 مێگاپیکسڵ و توانای زوومکردنی 3x هەیە کە تیرەکرانەوەکەی 2.8 و کامێرای سێمیشان لە زۆری ئەڵتراوایدا کە میان 16 مێگاپیکسڵ و تیرەکرانەوەکەی 2.2. بۆ کامێرای سێلفی لە OnePlus 6 دا وا پێشبینی دەکرێت کەوا لە نێو شاشەکەدا بێت وەکو ئەوەیەکە لەسەر ڤیدیۆکەی بینن، بەڵام بۆ OnePlus 7 Pro لە شێوەی پۆپ ئەپ دەبێت کە لە هەردوو کامێراکەشدا 16 مێگاپیکسڵە. لە ڕووی شاشەوە موبایلی OnePlus 7 شاشەکەی 6.4 ئینچە و شاشەکەی ئامۆلی دەوت و ئەنسی شاشەکەشی Full HD Plus ئەوە تا 1080 پیکسل بۆ 2340 پیکسڵە، و شاشەکەی توانای 60 هرتزی هەیە یاخود 60 ریفرش ریتی هەیە، 60 هرتز ریفرش ریتی هەیە کە ئەمەش مانای ئەوەیە لە هەر چرکەیەکدا 60 فریم پیشان دەدات کە ئەمەش وا دەکات کە شاشەکەی زۆر لە ڕاستیەوە نزیک بێت و دیمەنی زۆر ناوازت پێ ببەخشێت بەتایبەت بۆ کاتی یاریکردن. و لە 7 Pro دا شاشەکە لە زۆری سوپەر ئامۆلیدا و قەبارەی ئەمیش 6.67 ئینچە و شاشەکەی کێرڤی هەیە لە چواردەوریا وەکو لەسەر شاشەکەی بنێسا، و توانستی شاشەکەش لە زۆری کواد SD Plus Full SD Plus بوو، بەڵام لەمەیدا کواد SD Plus. ئەمیش بە هەمان شێوە شاشەکەی توانستی 60 هرتز یاخود 60 ریفرش ریتی هەیە. و شاشەی 7 Pro یا OnePlus 7 Pro بۆتە خاوەنی باشترین شاشە بۆ ساڵ 2019، ئەمەش لە کاتێکدا کە پێش موبایلەکە ڕابگەندرێت وەکو لە تویتێکدا لە دیسپلی Mate Touch وەکو ئێستا شاشەکەی بینن ڕاگەاندووە دەرەجەی A+ یاخود پلەی A+ یان داوت بە شاشەکە. هەردوو موبایلەکە کار بە سناپدراگۆن 855 کۆمپانیای کۆڵکۆم دەکەن کە سناپدراگۆنەکەی 7 نانۆمەترە و گرافیک کارتەکەشی لە زۆری ئەدرینۆ 600 و هەردوو موبایلەکە بە سیستەمی ئەندرۆیدیش پێکەن و ڕووکاری ئۆکسجین OS کە ڤێرژنی 6 لەسەریان جێگی کراوە. لە ڕووی ڕاوونبیرگەوە بۆ موبایلی OnePlus 7 بە ڕامی 6 گیگابایتی و 8 گیگابایتی بەردەستە، بەڵام لە 7 Pro دا بە ڕامی 6 و 8 و 12 گیگابایتی واتە بەو سێ ڕامە بەردەستە. بۆ بیرگەش بە بیرگەی 128 گیگابایتی و 256 گیگابایتی بەردەستە، واتە بیرگەی زیاتری نییە. واتە بە پێی ڕاوونبیرگەکانیان بۆ OnePlus 7 بە پێی ڕاوونبیرگەکەی 6 گیگابایتی بۆ 128 گیگابایتی دەبێت و 8 گیگابایتی بۆ 256 گیگابایتی، بەڵام بۆ 7 Pro 6 گیگابایت بۆ 128 گیگابایت و 8 گیگابایت بۆ 256 گیگابایت و 12 گیگابایتی رام بۆ 256 گیگابایتی برگەی دەبێت و توانای برگە زیادکردنیشان دەبێت تا 256 گیگابایت. لە ڕووی باتریەوە بۆ OnePlus 7 پاتێکی 3700 ملی ئەمپێر دەبێت و توانستی خراپبەرگاویکردنەوەکەی 20 واتە و بۆ 7 Pro پاتێکە 4000 ملی ئەمپێر دەبێت، ئەمیش بەڵام توانستی خراپبەرگاویکردنەوەکەی 30 وات دەبێت و بۆ هەردوو موبایلەکە دەرچەی بەرگاویکردنەوەکەی لە جۆری Type-C دەبێت و موبایلەکانیش هیچیان وەکو پێشبینی ئەکرێت کەوا دەرچەی 20یان نەبێت. و هەردوو موبایلەکەش هەستەوەری پەنجەمۆریان هەیە کە لە ژێڕووی شاشەکەدا و لە جۆری ئۆپتیکاڵە. موبایلەکە دژی ئاو خۆڵنین بە شێوەیەکی ستاندارد، واتە هیچ IP ستانداردیان نییە، بەڵام دەتوانن بەرگەی تەربۆنێکی کەم بگرن.
ئەو هەردووکیشان توانای ئەوەیان هەیە کە لە ڕێبار لێسەوە بەرگاوی بکرێنەوە بەڵام تا ئێستا توانستی بەرگاویکردنەوەکان دیاری نەکراوە کە چەند واتە و هەردوو مۆبایلەکەش سپیکەرەکان یاخود بڵنگۆکەیان لە جۆری ستیرۆیە لە هەردوو مۆبایلەکەشدا بڵنگۆکە چۆتە سەر بۆی شاشەکە تۆزە لە شاشەکە دەرچووە بۆکو ئەوەی کە ئێستا لەسەر شاشەکە ئەیبرین لە هەردوو مۆبایلەکەدا سپیکەرەکە یاخود بڵنگۆکە تۆزێک لە سەر و شاشەکەوێتی بۆ نرخی جواب پێشبینی دەکرێت کەوا OnePlus 7 نرخەکەی لە دەوری $500 یاخود زیاتر بێت بەڵام بۆ OnePlus 7 Pro لە سەر و $600 لە خود لە 600ەوە بەرەو سەرتر بێت ئەمە ئەم تایبەتمەندیانەیە کە وا پێشبینی دەکرێت لە OnePlus 7 دا هەبێت چاوەڕێیەکەن تاوەکو 4.5 بزانین مۆبایلەکان چۆنە بن و ئەم کاتی شەڵای ڤیدیۆیەکی تری لەسەر ئەکەین سواز بە سەرکردنی ڤیدیۆکە سابسکرایب کاناڵەکە بیر مەکە و شێریکە بۆ هاوڕێکان بۆ ئەوان ژێ سوودمەند من تاوەکو ڤیدیۆیەکی تر خواتان لەگەڵ